في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا، نمضي إلى نور اليقين ونرتقي، قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا. بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام على خير خلقه محمد الأمین وعلى آله وصحبه أجمعين أما بعد. برایان دەرسی ڕابردوو الفعل المبني للمعلوم والفعل المبني للمفعول کە پێش دەگوتێ المبني للمجهول. نازم آخر شوێن لە چێ ڕاوەستاین؟ لە مەهموزی. فعلی ماضی ئەگەر بکەرەکە دیار بیتن ئەوە دیار هەروەکو قاعدەکەی خۆی قەدیم دەبێتن هەمان سیغەی خۆی، بەڵام ئەگەرمانەوە بکەینە بە بکەری نادیار کە لە ڕێزمانی کوردی وا باس دەکرێتن و لە زمانی عەرەبیش پێ دەگوتێ المبني المجهول ئەو المبني للمفعول، کە گوتمان ئەسڵ وایە پێ گوتێ المبني للمفعول نەک مبني للمجهول، لەبەرەوەی مبني للمجهول لە ئەو سیغانەی کە لە قورئان هاتووە یعنی شتێکی زۆر ناڕێکات و برێی مبني للمجهولە ناکرێت برێ خلق الإنسان ضعيفا لێرە بکەرەکە دیار نییە، هەر نابی غەڵەتە تووشی ئشکال دەبین. بۆ لە زانانی قەدیمیش دائما وشەی مبني المجهولیان لە بۆ بەکار نەیناوە، لەکنەوان المبني للمفعولە. بەڵام ئێستا دیارە ئەو شتیان وەکو مصطلح بەکاری نا، بەڵام نا بۆ قورئان نابێت. فعل ماضي چۆن دەبێتە مبني للمفعول؟ بضم أوله وكسر ما قبل أخره. بيت يكمي دكينا الضمة وبيش آخرش دكينا كسرة. عين همان تقسيمات مان هي سالم ومهموز ومضاعف مان هي. لسالمكي وكو ضرب بيدي ضادكي بك الضمة رأكش بك كسرة دبتا ضرب ضرب وديارة شيلي دا بكر ليرة ديارة بس لو ضرب نازانی چێلی دایە نازانی. دەرسی ڕابروش باسی هەندێک ئەسبابمان کرد، گوتمان هۆکارەکانی نەزانین یەک وەکو ئەسڵ وایە نازاندرێ وەکو ئەسڵ، بەڵام سەبەبی تریش هەیە. تعلم گوتمان دەبتە چێ؟ تعلم پیتی یەکەم و پیتی دووەمیشی دەکەینە ضەمە لەبەر چی؟ چونکە تاکە زائیدە. استخرج دەبتە استخرج، هەم پیتی یەکەم و هەم پیتی سێیەمیش کە تاکەیە. قاتل دەبێتە قوتیلە، لێرە ئەلفەکە دەبێتە واو، لەبەر چ دەبێتە واو؟ لەبەر ئەوەی ضەمەی لە پێش هاتیە، قافەکە بوویتە ضەمە، بۆیە واوەکە چی لێ دێ؟ ئەلفەکە دەبێتە واو. قاتلە دەرێ قوتیلە، بەڵام زۆر جارە هەو دەخوێنن قوتیلە، قوتیلە غەرەتە ئەو لە قەتەلەی هاتیە، بەس قوتیلە دەبی واوەکەی جوان دەربرێگەنا تحریف لێرە دروست دەبی. ئەوە لە سالمی ئەو لە قەتەلەی هاتیە، بەڵێ ئەو ثلاثی ئەو ڕباعیە. نوعی دوم پێ دەگوترێ مەهموز. ئەمە دەرسی ڕابردوو تعریفی مەهموزمان کرد، گوتمان هەر فعلێکەوە هەمزەی تێدا بی، جا چ فعل فعل بی، چ عین بێ چ لام بێ. ئەخەذەت هەیە وەرە پیتی یەکەمی بکە ضەمە پێش ئاخیری چی بکە؟ ئوخذە. سأل سئل، لە حەدیسەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم زۆر سئل النبی ها، ئەجە زۆر جار دەبینی بکەرەکە ئەو کەسەی کە سائلەکە پرسیاری کەریکردن هەر نەزاندرابی چێ بیتن، ئەغلب وایە نەزاندرایە، بۆ ڕاوی کە حەدیسە دەگێڕتەوە دەرێ سئل النبی پرسیار کرد چێ کردی، ئەغلب وەکو ئەسڵ وایە نەزاندرایە، مەگەر سەبەبێکی کەش هەبێ ئەو شتێکی ترە. قرأ قرئ وإذا قرئ عليهم القرآن سەیر کەن ها قرئ یعنی کە خوێندراوە چی خوێندو لێرە بکەرەکەی دیار نەکرایە. نوعی سێمیان پێ دەگوترێ مضاعف. تعریف مضاعفش ئەوەیە کەوا تکرار لە فعلەکە هەبێ، جا تکرارەکە چە ثلاثی بی کە پیتی دووەم و سێم دووبارە، یان ڕوباعی بی کە پیتی یەکەم و دووەم، یەکەم و سێم، چارەم و سێم و یەکەم و سێم، دووەم و چارەم، ئەوە تکرارە. یەکەمیان مضاعفی ثلاثی وەکو شەدە، ئەسڵەکە چ بووە؟ شەدەدەیە ئەسڵەکە، شەدەدە. ئەزا ئەوە معلومەکە جارم باس معلوم دەکەین. شەدە ئەوە لە کاتی ئیدغامە مضاعفە، شەدەدە ئەوە ئەگات و دەغمەکەمان کردەوە. باش بزارێ ئەوەی کە دەغم کراتەوە ئەوی با تطبیق بکەین. شدد ئەگە بکەینە مبني المجهول یان مبني المفعول دەبێتە شودی دە، شودی دە بضم الأول وكسر ما قبل الأخير. بەڵام ئەگەر مانەوێت دەم دەغمی بکەین دەین دالی یەکەم دەگە دالی دووەم یەک پیتن. یەک حەرفن دێن دالی یەکەمی دەکەینە ساکن یعنی کەسرەکەی لێ دەستینەوە کە دالی یەکەم بۆ ساکن دالی یەکەم دەگە دالی دوم چی دروست دەبیتن؟ ئیدغام دروست دەبێت کەواتە دەبتە شد شد ئه ئەوە لوغەی یەکەم. لوغەی دووەم عینە هەمان فعل ڕەدە ئەو جارەی بەخۆ لە ئەسل ڕەدە دەیە ڕەدە دە ئەگەر هاتوو بێن لێرە چی لێ دەکەین؟ لێرە دالی یەکەم حارەکەی لێ دەستین و دەدەین ڕاکەی کاتە ڕاکە ضەمەکەی نامینێ ڕاکە دەبێتە چ کەسرا دالی یەکەمیش بوویتە ساکن دالی یەکەم دەگەر دووەم دەغم دەبێت دەبتە ریدە ریدە ڕەدە ریدە بەڵام دەتوانین بڵێن ئەو لوغێ لوغەیەکی ضعیفە یان غیر مەشهورە زۆر بەکار نایە دائما ڕودە زۆر بەکار دێ بضاعتنا ردت إلينا. ئه دائما لغەی یەکەم زۆر مەشهورە ئەوە ثلاثی رباعی زلزلە یان وەسوەسە وەسوەسەت بۆ نمونە هەیە وەرە پیتی یەکەمی بکە ضمە پێش ئاخیریش بکە کەسرە وەسوەسە دەبتە چێن وسوسە ئەدی قەلقەلە قلقیلە ئەدی دەمدەمە دوم دیمە ئەوە فعلەکە ئەگەر صحیح بوو ئەگەر فعلەکە معتەل بوو معتەل چی بوو گوتمان ئەو فعلەیەکەوە پیتێک لە پیتاستەکانی علەیە ئەزە یەک پیتی تێدا دووی تێدا سێی تێدا نابی سێی تێدا بی زیاتر یەک و دوو نا ئەگەر سێ بی دەبتە ئیسم ئە المثال عینە مثال ئەوەیە کە پیتی یەکەمی علە بێتن بۆ پێش دەگوتێ مثال لمماثلته الصحيحة وەکو صحيح اعتباری بۆ بۆ لێش دەرێ حکم وکە حکم الصحيح وعدت هەیە دەبتە وعیدە وعدە ئەو دیارە چێ وعدی دا بەس وعیدە دیار نییە. یەسەرە یوسیرە یوسیرە ئەوە میثال ئەجوەف عینە چەند لغاتێکی هەیە یەکەمیان قالە لە ئەسڵدا قالە چ بووە؟ قەوەلەیە قەوەلەکە بکەینە مەبنی المەجهول چی لێ دێ؟ دەبتە قوویلە هەر وەکو نووسرا والأصل قوویلە دێین قافەکە حرەکە لێ دەستێنینەوە کەسرەی واوەکەش دەدەینە چی؟ دەدەینە قافەکەی. کە قافەکە بووە کەسرە ئەدی واوەکە چی لێ دێ؟ دەبێتە یا. چونکە تەبیعی حروفی علە ئاگادار بن برایان تەبیعەتیان وایە ئەوانە حەسەب پێشی خۆیان دەجولێن. کەسرەی لە پێش هات دەبێتە یا. فەتحەی لە پێش هات دەبێتە ئەلف. ضەمەی لە پێش هات دەبێتە وا. بۆ سەیرکەن قویلە کاتێک کە ضم واوەکە کەسرەکەمان لێستان دامانە قافەکەی کەواتە واوەکە دەبێتە چ؟ دەبێتە یا دەبتە قیلە وإذا قيل لهم ارجعوا فارجعوا. ئه باع ئەسڵەکەی چی بووە؟ بايع بايع بيکە مبني للمجهول دەبێتە بويع بويع باعەکە حەڕەمەکەی لێ دەستینینەوە. کەسرەی یاکەی دەدەینە باکەی کەواتە یاکاوشی خۆی دەمێنێ لە بەسوشی خۆی دەمێنێ کەسەی لە پێشاتە هیچ ئیشکالێک دروست ناکاتن ئەوە قالە دەبتە قیلە باعش دەبێتە بیعە ئەوە لوغەی مەشهورە ئاگادار بن لوغەی دووەم سیرکەن هەم بە ضەممە هەم بە کەسرە ئەگە بە کەسرە هات بە قیلە ئەوە وەکو ئەو نمونەی تازە لوغەی یەکەم باسمان کرد کە ئی کەسرەکە ئی واوەکەی درایتەوە ئەدەگە بە ضەمە هات ئەوە لە ئاسڵدا مەبنی مەجهول پیت یەکەمی چیە ضەمەیە بەڵام ئەو لغە لغەیەکی مەشهور نییە ئاگادار بن دووەم و سێمیان سێمیشە عینە هەمان شت بەڵام چی لێ دێتن؟ پیتی دووەمیان کە کەسرەیە پێش ئاخیرەکەی دەبتە سکون. بقيت الضمة القاف والباء على ما كانت ثم حذفت الكسرة من الواو والياء. تەمەشاکەن واوەکان لە هەردووکیان کە کەسرە بوونە واوی یەک قالە و واوی باعەکەی کە بۆ ویعەتیان لێ هاتیا حەذف بوونە بووینە سکون بەڵام لوغەی دووەم و لوغەی سێم مەشهور نییە کە هەر بەکار نایەت تەنها ئەوەی مەشهورە لوغەی یەکەمە قیلە دەگەر بیعە قیلە دەگەر چ دەگەر بیعە ئەوە ئەجوەف ناقص ئەوەیە کە پیتی سێمی حرف علە بیتن بۆ پێ دەگوتن ناقصیش ئەگەر هاتوو ئەداتێکی جەزمیان چوە سەرێ دائما پیتی سێمتیان لێ دێ حەزف دەبن. لێرە چی لێ دێتن دەرێ يقلب حرف العلة في آخره ياء پیتی سێم ئاخر علەکان دەبنە یا لەبەر چ دەبتە یا لکسرة کەسرە لە پێش دێ دائما کە کەسرە هات حەز دەکا لە پاشە خۆی چ بێتن یا بێتن. وەکو قضا وەرە بیکە مبني المجهول قضي قضي الأمر الذي فيه تستفتيان. تەمەشاکەن لە ئەی یەکەمیان لە معلومەکەی ئەلفی مەقسوورەیە قەضا، بەڵام لە ئی دووەمیان بۆ چێ؟ لە بەس بۆیە لەبەر کەسرەکەی. غەزا غۆزیە غەزا ئەلفی قائمە، بەڵام ئەو جارێ بۆ چێ؟ بۆ یا لە بە چ بۆ یا لەبەر کەسرەکەی. تەوا طویە. دائما حروفی علەکان حسب ما قبله چی لە پێشات ئەوها گۆڕانکاری بەسەر دا دێتن. ئەوە فعلی ماضی. فعلی ماضی لە ئەسڵدا چۆن دەبتە مبني المجهول یان مبني المفعول؟ بضم الأول وكسر ما قبل الأخير. أدي فعل مضارع عين الضم الأول بەڵام فتح ما قبل ئەو گۆڕانکاریە هەبی ئەگەر جیاوازیەکیان نەبی نابی ئیشکال دروست دەکات. ئەوە ئەسڵ ها یعنی وەکو ئەسڵ بزانم. ئەتو بۆ نمونە فهمت هەیە بیکە مضارع يفهم ئەو معلومە ئەچۆن دەبێتە مەجهول یان مبني مفعول؟ دەبێتە يفهم. یا ئەکەمان کردە ضمە پێش ئاخریشمان کردە فتحە. يسأل دەبێتە يسأل. لە قورآنش باس دەکا ها ولا يسأل عن ذنوبهم. اه يدحرج معلومة بەڵام بەس دەستی پێ کردە سەیرکەن چونکە فعلی ڕوباعی کە دەبێتە مضارع پێ تێکەمی دەبێتە ضمە. باش ئەوە ضمە هەر ضمە دروستە بتەوە. ئەدی چۆن لێ دەگەر معلومەکە لێک جیاواز کەنەوە پێش ئاخری دەبێتە فەتحە دەبتە یودحرج یودحرج. دائما چەند تەغیریان دانازانە دوو ئەگەر یەکیان دانا با بە تەنیا ئەگە بەس ضمەکان بە ئشکال دروست دەبوون. بۆ دوو علێ دوو حرەکەیان دانا. یەکەمی ضمە پێش ئاخریشی لە مضارعەکە چیا فەتحەیە. ئەگەر یەک با بە تەنیا لێرە مشکلەی بۆ دروستە کردن. ئه نەدەکرا. مضاعف عینە ئەتو فعلەکە ڕەدەیە بیکە مضارع ردە. ردە مبني المجهولە ڕەدە معلومەکەیان. باش ڕەدە وەرە بیکەوە ڕەدەدێ ڕەدەدە بیکە مضارع تبتە یار دوو دوو یار دوو دوو. واضحە؟ وەرە پیتی یەکەمی بکە ضەمە پێش ئاخریشی بکە فەتات یور دە دوو یور دە دوو. ئەوە ئەگەر فەک بی بیکەینەوە. ئەگەر تەخمی دروستکەین یاکە هەر وەکو خۆی دەمینێ دالی یەکەم حرەکەکەی لێ دەستینینەوە دەکەینە سکون. ڕاکەی پێشە خۆی چی بوو؟ سکون بوو دەکەینە فەتحە. کەواتە دالی یەکەم ساکن بی دالی دووەم متحربی تۆماتیشی دروست دەبی داخم دروست دەبی. لە حینە بەخۆی یار دوو دووە یار دوو دوو معلومە یار دوو نا نا يردد مبني للمجهولة يردد بضم الأول وفتح ما قبل الأخيرة نا يردد ما نيا ناخر اه اه بەڵێ. لە کاتی دەغم عینە کە حرەکەی دال یەکەمان لێسا دامان ڕاکەیت بۆ یوڕەد یوڕەد ئەدی زەلزەلە مضارعەکەی يزلزل هو معلومە بەڵام بەضم الأول دەستی پێکرا هەدەگە بکەنە مەجهول دەبتە يزلزل ئەگەر بێ و فەتحەی دووەم نەبایە بەس بەضمەکەی نەمان دەتوانێت لێکیان جیا بکەینەوە. یوزەلزیل ئۆ دیارە بکەرەکەی، بەڵام یوزەلزەل بکەر لێرە دیار نییە. ئەو فعلە پێ دەگوترێت مضاعف. ئەو جارێ نوعیش کە پێ دەگوترێت معتەل. معتەلی یەکەم پێی دەگوترا میثال. وعدت هەیە وعادە مضارعەکەی بۆ چێ؟ واوەکە چی لێ هات؟ بۆ دەستان خۆش. واو ئەگە کەتە مابینی یا و کەسرە ینی دوو علێ دوو سەبەب هەیە بە سەبەبێک بە تەنیا ناکرێ هەم یا هەم کەسرە. باش وعدە بۆ چێ؟ یەعیدو. وەرە یەعیدو بکە مەبنی لمەجهولە. یاکەمان کردە ضەمە عینەکەشمان دەبی بکەینە فەتحە پێش ئاخیری یو عەدو. واوەکە چی لێ هات؟ بۆ گەڕاوە واو هۆکاری گەڕانەوەی چ بوو؟ یوعەدو. لەبەرەوەی دوو سەبەب هەبوو لە بۆ ڕۆیشتنی واوەکەی کە سەبەبی یەکەم یاء لە پێشهات، سەبەبی دووەمیش کەسرەی لە دوات. ئێستا یائی هەر لە پێشهاتیە بەڵام کەسرەی لە پاش هاتێ. یوعەدو عینەکە بوویتە چاو جارەی بوویتە فەتح. واضحە؟ ئەوە جیاوازیکەیان لە نێوانە. سێرکن برایان. وعد مضارعەکەی دەبتە چ؟ یاعی ئەدی ئەسڵەکە بەخۆی چییە؟ نا دەبتە یوعی دوو لێرە ئەو واوە حەذف بۆ لێرە کە حەذف بە نەمایە لە بەچ نەمایە یائی لە پێش هات دەگەر کەسرەش بەڵام کە دەکەینە مەبنی للمجهول وەرە یاکە دەبێتە ضمە عینەکەش دەبێتە فەتحە بەڵام ئەو جارەی واوەکە گەڕاوە لە بەچ گەڕاوە یائی لە پێشات بەڵام ئی دووەم کەسرەکە نەما بووە فەتحە دەگەڕێتەوە چونکە دائما دوو سەبەب هەیە لە بۆ ڕۆیشتنی سەبەبێک ڕۆی یەکیان مایە کەواتە بە تەنیا یاکە ناتانی واوەکە حەزف کا دەبی بە هەردووجان هەم یا هەبی هەم کەسرە شەبی. نا یاکە بەتەنێ ناتانێ خۆی ڕۆیشتنەکەی لەبەر چ بوو یا ئەو کەسرە یا دەگە کەسرەی دوایی دەڵێن یا ئەم علاقەمە بە حرەکەی نیا چ حرەکەی هەبی ئی یەکەمیان بەس کە دووەم بەس کەسەی وەردەگرین کە دەبێتە یوعد و یاکە هەرما یان نا هەردەمینی یاکە بەڵام کەسرەکە چی لێ هات کەسرەکە بۆ فەتح کەواتە واوەکە دێتە قاعدة كهرباء إذا وقعت الواو بين الياء والكسرة يحذف. واو كتە ما بين ياء و كسرة چی لێ دێ؟ حذفی دەکانە بەخۆ و یا دەگە کەسرەی ئامۆزانە کەیفیشان بە واوی نایەت. ئەگە بوونە دوو پێ دێ بەڵام ئەگەر بۆ یەک بە یەک دەرەقەتی نایە. کەواتە هەر دەمینێ ها هەر دەگەڕێتەوە. ئە سەیرکەن دەرێ تعيد الواو التي كانت محذوفە واوەکە دەگەڕێتەوە. ئە معتل وسط کە ئەجوەفی پێ دەگوترێ قال مضارعەکەی دەبێتە چ؟ يقول. يقول بکە مبني للمجهول دەبتە يق ولو يق ولو باش. کە کردە يقولو وەرە مەدەین سەیر دەکەین واوەکە متحریکە کە معتەلە قافەکە صحیحە چیە؟ ساکنە. حەرەکەی صحیحەکەی کە واوەکەی دەدەینە قافەکەی قافەکەی دەکەینە فەتحە. کە قافمان کردە فەتحە واوەکە چی لێ دێ؟ حذف ناوی قەلب دەبێت دەبتە ئەلف لە بەس دەبتە ئەلف. فەتحەی لە پێشات فەتحەی لە پێشات بۆیە دەبتە یوقال یوقال. ئێ باع مضارعەکەی یبیع. بەڵام ئەگە بیکەینە مەبنی لمەچوو دەبتە چێ؟ یبیع یبیع. باش. یبیع سیر دەکەن یاکە متحریکە باکەش ساکنە. دێن حرەکەی یاکەی دەدەینە باکەی کە باکە بۆ فەتحە کەواتە یاکە تۆماتیش دەبتە چێ؟ دەبتە ئەلف دەبتە یوباع یوباع. پرسیارتان هەیە برایان؟ کەسێ تێنەگەشت بێ؟ معتل الآخر کە پێی دەگوترێ ناقص عینەت و دعات هەیە مضارعەکەی يدعو. کە دەکەین مبني المجهول وەرە یاکەی بکە ضمە عینەکەش بکە فتحە دەبتە يدعى. تەمەشا لە واوی بووە چێ؟ بۆ ئەلف لە بەچ بۆ ئەلف چێ دەزانی؟ فتحەی لە پێش هات. ئێ قضا يقضي سەیرکەن مادام ضادەکە کەسرەیە لە پاشە خۆی چ هات؟ یا هات. بەڵام کە دەکەینە مبنی لمجهول یاکەی دەکەینە مضارع و ضادەکەش دەکەینە ضمە کەواتە چی لێ دێتن؟ یاکە دەبێتە فەتحە دەبێتە ئەلف. لەبەر چ بووێ؟ لەبەر فەتحەکەی پێشە خۆی. تەوا یەطوی تەماشا واوەکە کەسرەیە یائی لە دوای هات. بەس ئەگەر بکەینە مبنی لمجهول یاکە دەبێتە ضمە واوەکەش دەبێتە فەتحە کەواتە ئەلفەکەی ئەخیری چی لێ هات؟ یاکە بۆ ئەلف. لەبەر چ بۆ ئەلف؟ فەتحەی لە پێش هات. دائما ئەو حروف علانە حەسەبی پێش خۆیتی حرەکەکەی پێشە خۆی. يدعو يدعى يعني بانگ کرا بانگ دەکرێ چێ بانگ دەکات نازانی. يقضى قضا دەکرێ چێ دەیکا نازانی. يطوى لول دەدرێتەوە خڕ دەکرێتەوە بەڵام چێ دەیکا نازانی. ئەه. ئەوە حالەتی سێیەم. هەندێک فعلمان هەیە لە ئەسڵدا مەبنی للمەجهولن يعني ملازمەیان هەیە بە بەردەوامی مەبنی مەجهول نابێنە مەبنی للمعلوم. وەکو چ زوهیە عنیە حمە جنە سلە فؤیدە غمە أغمي عليه سقط في يده. ئەوانە هەر لە ئەسڵدا مولازەمەیان لە بۆ مەبنی المەفعولە دائما هەر بە چ هاتینە؟ هەر بە مەبنی مەجهولە هاتینە بە مەعلومیان نییە. بەڵام مەجموعەیەکی دوای ئەو ئەوان هەردوو حالەتیان هەیە هەم بە مەجهولی دێن هەم بە مەعلومیش وەکو هوزیلە هوزیلە مەبنی المەجهولە بەڵام برێ ئەهزەلە المەرەض نەخۆشیەکە چی لێ کرد؟ بێتاقەت زەعیفی کرد چێشی نەهێشت چێشی نەما ضعیف بوو ضعیف لە ڕووی بەدەنەوە ئێ طل دمه بەڵام تەڵەشمان هەیە هەم بە مەجهولی هەم بە معلومی زوکیمە زوکام ینی پەسی و هەڵامەت ئەزکەمە هو جارێ بۆ معلوم وعکە مەجهولە وعکە بۆ چ جارێ وەقع صحی جێتان لێ بووە تووشی وەقعی صحی بووە تووشی نەخۆشی بوو کۆخی پێ دەڵێن چی پێ دەڵێن جەماعەتی طبیەکان وەقع صحی چی پێ دەگوترێ ها سەرما بردی تاوە لە ناکاوی تووشی نەخۆشیەکی کەوا ساردی و گەرمی و ئە ئەوە هزلە هزلە مەجهولە بەس هەزەلەشمان هەیە بە معلومیشمان هەیە. دەتانی برێ هەزەلە دەتانی برێ هوزیلە بە هەردوو نوعی دەبی ئەزەلە ئەو بووە بە هەمزەی تعدیەکەش زیادی کرد بە هەردوو نوعی هەیە. مەوزوع چیە ئەوانە هەردوو حالەتی هەیە بخۆی زوکیمە ئەسڵ وایە دائما بە زوکیمە دەخوێندرێتەوە بەڵام زوکیمە لە ئەسڵدا مەبنی للمەجهولە ئەوە نا ئەو لەفظەکە دەرێی زوکیمە ئەوە مەجهولە بەڵام ئا بە زەکیمە یان ئەزکەمەش دێ بە معلومی بەڵێ دێتن بەڵام ئەوانی سەرەوە عونیە ئا بە عەنیە دێ بە عەنا دێ نایەتن بەس عونیە بەس مەجهولی هەیە ینی سابتە لەسەر مەجهول فعلانە معلومیان نییە ها عونی یعنی تووشی چ پێ دەرن عونیە بهی یعنی گرنگی پێدا عنایەتی پێدا زوهیە من الزەها چێ گەشەکردن و زیادکردن حما لە گەرمیە جونە شێتیە سولە چ پێ دەرن سەلە سولە سولە شلە لێکردنەوەی سەلە دەی سەیری معجەمێکە بزانین چارە ئەوانە معلومیان نییە برایان نەخرانە بەس مەجهولیان هەیە. سلە وازانم بەمانە ئەوە دێ سلە سەیف و ینی شمشێرەکەی هەر چشە دەری خست ئێ فوئیدا لە فەدی هاتێ فەد فەد پێ دەڵێن ئەفئیدە یعنی کوبرەی شتێکی قەلبیە فوئیدە لە فوئادیا فوئیدە یەفئەد فەئدەن فوئیدە یعنی شەکە شک شەکوای دڵی لێ کردیا ئە غومە ئەوە لە ئیغما هات یعنی چیا لە خۆچوون ئوغمی عەلەی عەنانی تووشی لە خۆچوون چوو هۆشی ڕۆیشت سوقیتە فی یەدی یعنی لە دەستی بەربەوە ئەوانە دائیمەن بە مەجهولی هاتینە مەعلومیان نییە ئەوانە ئاگادار بن بەس مجموعەی دووەم هەردوو حالەتی هەم بە مەعلومی دێتن هەم بە مەجهولیش دێتن سلە سەیف و یعنی دەری خست شێرەکەی دەرخست. نانە هوزیلە بەخۆ مەجهولە بەس ئەزهلە ئەوە معلومە بە هەردووشی هەزەلش باڵێ توڵە تەڵە عینە بە هەردووشی هەیە زوکیمە ئەزکەمە زەکیمە بە زەکیمە زۆر بەکە زیاتر ئەزکەمە بەکاردێتن وعیکە وعکە وعکە مەجهولە بەس وعکە معلومە ئەو مەجموعە هەردوو حالەتی هەبووە هەم بە معلومی دێن هەم بە مەجهولی دێن بەس ئەو مەجموعەی سەرۆکە زوهیە و عونی ئەوانە دائما بەس بە مەجهولی دێن ها معلومیان نییە ئاگادار بن. وەڵا حتمیە لەوانە بگەڕێ لە لۆغە زۆرە بەس ئەوە حەسر ناکرێت و بتەوێ بەس ئەوان دەبیتن زیاتر بە ئەزکەمە دێتن یعنی بە تعدیە هەمزەکە دێتن نەم بینیم زیاتر بەس ئەگەر وەکو ئەصل حساب کە دەبێت زەکەمە بیتن. بناء الأجوف للمفعول مع الضمير المتكلم أو المخاطب. سيركن براون سمت سویمە فعلی سەویمەش با سەیری مانایەکەی کەن لە مساومەی هات بیتن دەبین وەس تاکیدی دەکەن باشترە ئەو فعلێکی واویە سویمە. وڵی سامە سویمە سەومە یعنی عەلامە سومشمان هەیە بە بالتضعيف سوم الأمر يعني كلفه إياه. يعني کارەکەی زۆر قورس بوو بەسەری. سومه في مال يعني حكمه فيه. سومه يعني خلاه يفعل ما يريد. چی دەوێ بیکا. سوم الفرس يعني جعل عليه سیما أي علامة. زیاتر سومە يعني من بە مانای علامە دارکردن نیشانەت شانەکردن دیارکردن. ئەو مانایت کەش دێ دەرێ سوم الخيل أرسلها وعليها فرسانها. ئەسپەکانی بەڕێ کردا خاوەنەکانش لەسەر فرسان فارسەکانش لەسەر پشت بوون. سوم الماشية يعني تركها ترعى. وازی لە حیوانەکان هێنا بۆی بۆ خۆیان بلاوەڕێن. ئە فعلەکە سەویمێ ساوی مەلەکنە خۆتان بنووسن برایان ساوی ما. فعلەکە فعلێکی واویە. باش وەرە سەوی مەی بکە مبني للمجهول. ئا دەبتە سووی ما. سووی ما. ئا ئە وتمان زۆر مانا دێتن حەسەب سیاقەکەیتی. ئە بۆ چێ ئەو جارەی سووی ما. وەرە زائدا تائی فاعلی بکەن. بنووسن لای خۆتان دەی سووی ما. زائدا تاء الفاعل. سويم تو. بواو واو نما فعل واوية اه نووسیتان ئە باش. بەڵام ئەوە گەر هات و سێرکن برایان ئەگەر بە سووی مەخن بەس ئەگە بە سەوەمەمان خین سەوەمە ساوە ما هەرواویە کە تا الفاعلی پێ دێخین میمەکە دەبێتە ساکن. کە میم بووە ساکن حرف علەکەی پێشە خۆش لێ دەکا؟ حەزفی دەکا ئاگادار بن. اجتماع التقاء الساكنين دروست دەبیتن. کە التقاء الساكنين دروست بووە لێرە سم تو سم تو. سيركن سم تو. دل الفعل واوي يضم أوله عند بنائه للمعلوم ويكسر أوله عند بنائه للمفعول. بخوي قلت مان ساوي ما ساوي ما. ئەو قەڵەمە نەینووسی بزانین ئەو سۆرە دەینووسی ئە ساوی ما. ئەوە ئەسڵەکەیە فعلەکە فعلێکی واویە. فعلێکی واویە یعنی پیتی ناوەڕاستی واوە. ئە ساوی مە زائدا تا الفاعلی بکە. چی لێ دێ برایان دەی؟ تای فاعل دائما پێشە خۆی چ لێ دەکا؟ ساکین دەکاتن. عجەلە مەکەن دارێ. کە ساکینی کرد لێرە ئەو واوە حرەکەکەی چ لێ دێتن؟ حرەکەکەی نامینێ پێشە خۆی دەبێتە چ؟ دەبێتە ضمە. کەواتە ئەوەش بۆ سکوون سکوون بە سکوون چیان لێ هات؟ التقاء ساکنین دروست بوو. کەواتە بۆ چێ؟ سوم تو. سوم تو. باش. ئەگە سوم تو بوو ئەوە معلومە. ئەدی چۆن دەبێتە مەجهول؟ سەیرکەن ئەگەر پێت یەکەم عینە هەر بە ضەم دەست پێ دەکات چی لێ دێتن؟ هەر نازانی. حرفی دووەمیشی پێش ئاخیرشی مەحذوفە کە کەسرەکەی نازانی. بۆیە پیت یەکەمی دەکەینە چێ؟ کەسرە. ئەوە لەبەر چێ؟ دائما زمانی عەرەبی دەبی ئیختلافێک لە نێوانی مەعلوم و مەجهولی هەبی. ئەگەر ئەو ئیختلافە نەبوو چی لێ دێتن؟ تووشی ئیشکالمان دەکا. بۆیە دەکەینە کەسرە. بۆیە لە کتابەکە چ دەرێ؟ دەرێ يضم أوله عند بنائه للمعلوم ويكسر أوله عند بنائه للمجهول. ئەگە بۆ مەجهول دەکەینە کەسرە. ئێستا ئەوە معلومە ئەوی دووەمیان مەجهولە. عینە باعەمان هەیە؟ نا واوەکە دەڕواتن. ئەو جارەی باعەمان هەیە. باع زائدا تاء فاعل دەبتە چێ؟ بيع تو. لە بەچ بۆ بيعتي ئەو ئەلفە چی لێ هات؟ تاء فاعل پێشە خۆی دەکاتە سکون پێشەکەشی ساکن بۆ التقاء کاتە ئەلفەکە چی لێ دێ؟ حەزب بۆ بچێ بۆ بيع تو. بيع تو. لە کاتی بيع تو ئەگەر هاتوو بین بەڵام لە ئەسڵەکەی چییە؟. بەیعەیە مەعلومەکەی بەیع مەجهولەکەی چیە؟ بووی ع بووی ع سەیری ئێرەکەن برایان ئەوە معلومە ئەوەیان مەجهولە لە ئەسڵدا چیە؟ باع بەیعەیە کە دەکەیتە مەجهول دەبتە چێ؟ بووی ع کە تاء الفاعلی دێخینە سەرێ ئەوە چ دەڵێ قاعدەکە سەیرکەن دەرێ الفعل یاء فعلەکە لە ئەسڵدا یائیە چکە بەیعەیە يكسر أوله عند بنائه للمعلوم لە کاتی معلومی دەبتە بعت ئەدی لە کاتی مەجهولی ئەوە معلومە ئەگە بۆ مەجهول سەیرکەن ئەگەر ضمە بوو گوتمان دەکەینە چ؟ ئەی دەکە کەسرە بوو دەکەنە ضم بعکس یەکتر یعنی دائما فەرقێکیان لە نێواندا دروست دەکەین ضمە بوو دەکەینە کەسرە کەسرە بوو دەکەینە ضمە لەبەر چ لەو فعلانەش دروست دەبێت لەبەر ئەوەی پیتی دووەمیان حەذف دەبێەوە کە پیتی ما قبل آخر حەذف بوو ئەتو ناتوانانی لێرە هەم ضمەکە و هەم کەسرەکە یان فەتحەکەی لەسەر تطبیق بکەی بۆیە چ دەڵێ دەرێ ئەگەر ضمە بوو دەکەینە کەسرە ئەگە کەسرە بوو دەیکەینە ضمە تاوەکو لێکیان ئێستا کە دەرێ سومتو یان بعتو بعتو معلومە بعتو مجهولە ئه بڵێ کە فعلەکە سێ حەرف بوو حەرفی وەسەتیش سکون بوو لەو حاڵەتەی ئەگەر پێشەکەی مەضموم بوو ئەتوو مەکسوری دەکەی. ئەتوو قسەکەت جوانە کاک هادی بەڵام لێرە من ناتوانین بلێن سێ حەرف چکەوە سێ فعلەکە سێ حەرف نییە بەخۆی سێ لە ئەسڵ وایە بەس لەبەرەوەی پیتی تاکە حسابی لە بۆ ناکرێ و تا تای فاعلە. ئەتۆ دەتەوێت زۆر مختصری کەی بەس ئەو مختصرە پێ دەگوتە مختصر مخیل خەلەلی تێدا هەیە دەبێت تەوضیح بکرێتن نابێ ئەو تایەت و ئەسڵ حساب بکەی تا ئەسڵ نییە و تا تای فاعلە ئەگەر سمت معلومة سمت آه لا سويمة مجهولة. سويمة سويمة. مفعول مجهول یەکە برا. نا من بداية توضيحا پێدان گوتم زانایانی قدیم دەنا الفعل المبني للمفعول. بە زانای ئێستا معاصرەکان دەڵێن مجهول. ئەمە گوتمان اعتیادیەتدان لە لغەی عەرەبی برێ مبني للمجهول. بەڵام لە قورئانی نابێت. ئاگادار بن باشە؟ لۆ قورئانی بەکار بۆیە زانایانی قەدیم زۆر دەقیق بوونە کاکە ئەوە نەیان گوتێ مەجهول چونکە گەبرەی مەجهول دەبێت تۆ قورئانیش بە هەمان شت ئیعراب بکەی ئێ لە قورئانە تو نازانی فعلەکانی کەوفە بکەریان خوای گەورە ناڵێتن ها ئەتو برێ وڵاوە مەجهول چکۆ بکەر معلومە لەوێ دیارە بەس لە شغڕەکەی خوای گەورە باس ناکاتن مەجهول یەکن ئاه معلوم و معوش هەر معلومن یەکتا هەردووک هەر معلومن بەس کە گۆتی مەفعول یعنی مەجهول. ئە چێ پرسیاری هەیە؟ کەمێکی لە تەوکیدی دەخێن تەوکیدی داخل ناکەین مەترسێن باشە؟ تقسیمی شەشەم پێی دەگوترێ تأكيد الفعل بنوني التوكيد. چەند نونی تەوکیدمان هەیە ئەمە؟ یەکەمیان خەفیفە دووەمیان خەفیفەکە کووە؟ نونێکی ساکنە ئەدی ثەقیلەکە یەکەمیان سکوونە دووەمیان متحرکە بەس نەگو هەیسە دەرێن شەدەیە تا دەستان خۆش. نونا التوكيد سەیرکەن الخفيفة وهي نون ساكنة. أو تعريف كي تاقدر والثقيلة وهي نون مشددة مكون مكونة من حرفين. لدو حرف بيك ساكن حرف كم سكونة. فمتحرك حرف الدمية متحركة. بەڵام أدغم أولهما في الثاني. دەقم دروست کە دائما ساكن یەکەم ساكن بی دووەم متحرك دغام دروست دەبێ و هەردووشیان دەچێتە سەر فعلی مضارع لە بەچێ لتقوية الكلام. قسەکەی خۆت بەهێز بکەیت تأکیدی جەختی لەسەر بکەیتەوە. سيقرأ تەیە يقرأن تەماشا نونەکە چیە؟ خفيفة. يقرأن سەیر کەن ها بۆ چێ؟ ئەوەی زولەیخا ویستی کە پێغەمبەر یوسف عەلەیهی السلام تووشی چی بکاتن؟ قال ليسجنن سەیر کەن نا وليكونن من الصاغرين. چیانی بە پێشی خست؟ مشەدەدەکەی پێشی خست. خەفیفەکەی خۆی وەلەیەکونەم ئەو یەکونەن ئەو خەفیفەکەیە دوم خست. لەبەر چی؟ ئەو هەدەفی چ بوو زیاتر؟ هەدەفی ئەو بوو کە پێغەمبەر یوسفی سجن کا. یان ئەوەتی بوو تووشی سەرشۆڕی بکە حاشاه حاشای پێغەمبەر یوسف بیتن ها صاغر ینی کەسی شەرشۆڕ بیتن ها چیان هەدەفی چ بوو زیاتر؟ نا سزنەکەی هەدەف بوو. بۆیە یەکەمیان سزنەکەشی تەوکید کردی ها بە نونی ثەقیلەی. ناوە هەدەفی خۆی هەبوو بەڵام ئەو بەجێی نەکرد تەڵەبی هەبووش تەڵەبەکەی بەجێ نەکرد و دووشتی داوەک یان دەویست تووشی مەزەلەتێکە حاشاهۆ یان تووشی سزنیکە بەڵام هەدەفەکەی زیاتر سزن بوو تاوەکو لە سزن زیاتر تەڵەبەکانی بۆ جێبەجێ بکە بەڵام پێغەمبەران سەلامی خۆیان لێبی دوورن لەو شتانە ئە وتدخل نون التوكيد على الفعلين. دەچێتە سەر دوو فعلن مضارع و ئەمر ناچێتە سەر فعلی ماضی. فعل ماضی پێویستی بە تاکید کردن نییە بە نونی تەوکید بە شتکەتانی تاکید کێتو بەڵام بە نونی تەوکید نا. وما جاء من ذلك مع الماضي واسم الفاعل فهو شاذ. لەوانەیە لە هەندێک ئەشعاری عەرەبی و لە هەندێک شت هەبیتن فعلی ماضی تاکید کراوی بە نون یان اسم فاعل هادی بەڵام ئەوانە چ پێ دەگوترێ؟ پێی دەگوترێ شاذ. ئەوانە قیاسیان لەسەر ناکرێت شاذ دائما قیاس لەسەر ناڕواتن. ئە یەکەمیان توكيد الامر باشە بۆ فعل امر پێش فعلی مضارع خست لەبەرەوەی فعل امر بە مطلقی نونی توكيد وەردەگری هیچ شەرت و شروطی یان دەچێتە مفاوەزات بەبێ مەرج هەرچی هەبی بەس فعلی مضارع نا فعلی مضارع کە تاکید دەکرێت مەرجی هەیە مەرجی هەیە باش تؤكد صيغ الامر هەموو صيغ امرەکان تاکید دەکرێتن مطلقا بواحد من هذين الحرفين چ بە خفة بە ثقيلة. فأنزلا تەماشاکە نونەکە چیە خفة. فأنزلا سكينة علينا. سەکینەت بەسەرماندا بینە خوارێ ئەوە خەفیفە ئەدی ثقيلة اقرأن كتاب الله بتدبر. سەیرکەن اقرأن تەماشاکەنێ فعل ئەمرە چی وەرگرتیا نونی تەوکیدی ثقيلەی وەگرتیا هیچ مەرجی نایە فعل مضارع. فعل مضارع وەردەگری بەڵام مەرجی هەیە شرط الفعل المضارع أن يكون يكم شرط أن يكون دالا على المستقبل. چونکە فعل مضارع دوو حالەتی یان دەلالەت لە ئێستا دەدا حال یان دەلالەت لە داهاتوو دەدا دەبی یەکەم شت مستقبل بێ یعنی کەواتە حال تەوکید ناکرێ بە نونی تأکید دووەم شت شرطی دووەمیان أن يكون في جواب ئەزە دێنە سەر ئەو کەیتە جارە با ئەوی تاو بکەین دالا على المستقبل فيؤكد بهما. تتانی بە هەردوو نونەکان تاکیدی بکەی بەڵام فإن كان دالا على الحال ئەدێگە دالا لە حالی دا ئێستا فإنه لا يؤكد تأكيد ناکرێ وفي المضارع ئەدی ئەحکامەکانی چە دوو زۆرمان هەیە بە واجبیمان هەیە جائزیشمان هەیە واجبی یعنی چیە یعنی بە واجب دەبی ئیلا فعلی مضارعانەی کە ئەو مەرجانەی ئێستا باسی دەکەن دەبی ئیلا نونی تەوکیدی پێ بێ ئەو واجبە ئی دومیان پێ دەگوترێت چێ جائز. دەتوانی نونی تەوکیدی بدەیت دەشتانی نەیدەی ئشکال دروست ناکاتن. لە چه حالەتێک واجبە؟ أن يك... ويكون ذلك إذا وقع الفعل المضارع جوابا للقسم. ئەگە بۆ فعل مضارعەکە بۆ وەڵامی قسم. ئەوە یەکەمیان. وتالله لأكيدن سەیرکەن جوابی قسمە ئه. هم تالله هم لام كلامي تأكيد وقسم يشسر إيه. وليس بين لام الواقع في الجواب واروها لما بين أو لامو أو فعل مضارع بفاصلها به ولسوف يعطيك ربك سەیرکەن لەسەوفە لامەکە هەوە بەڵام دەگە يعطيك چی کە تەماوێنی لامی سەوفەی کە تەماوێنی ناوی کەواتەوە نارێ يعطيك يعطيكن يعني يعطيكن نارێ يعطيك سەیرکە ها ولا سوف يعطيك. تاکید نەکرا لەبەر چێ یخۆ دەگەر وڵات دەگەر لامەکەش هاتیە بەڵام سەوفەی کەتە ما بینی. هەروەها أن يكون مثبتا. دەبێ مثبتی منفی نەبێ. ئەوە هەیە لە تەڵڵاهی تەفتەء تذكر بەس لۆ تەفتەء کاخۆ نەفی نییە. چێ دەزانێ؟ تەڵڵاهی تەفتەء تذكر يوسف. کا نەفی تێدا لێرە؟ چییە؟ کە نەفیەوە؟ نا لێرە منفیە دەرێ. ئەو ئاەتە منفیە جملە. تالله تفتأ. لا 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 تفتأ. لا إيش محذوفة هي لێرە. باشە؟ نيتي بس محذوفة لا باشە ئێ. وهروها دەبێ مستقبلیش بیت. يعني یەکەم مەرجیە. دەبێ فعلەکە مستقبل بێ نابێ لە مابین لامی و قەسەب و جوابەکەی فاصل هەبێ و هەر دەبێ مثبتش بێ. ئەگەر ئەو مەرجانەی تێدا هاتە دی ئەوە تەکیسا وتالله لأكيدن أصنامكم. سێرکەن جوابی قەسەمە لە مابینی لامەکە و ئەکیدەنە هیچ فاصل هەیە؟ فاصلیش لە نێواندیا مثبتیشە منفی نییە. ئەوە لێرە چیە؟ واجبة. أدي جواز التوكيد الفعل المضارع. يجوز توكيد الفعل المضارع في الحالة. ليرة يجوز يعني شيء جائزة. يكم شد أن يقع بعد إما. وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله. ابن هشام ضليتن لە پاش هەموو ئیمایەک لە قورئانی واجبە چکە دەرێ هەمووی بە تاکید هاتیە لە قورئان لە پاش ئیمای لە پاش ئیمای بەبێ تاکید دەرێ نەهاتیە بۆی ئەو دەرێ لەو حالەتەش واجبە بەڵام نازانیان دەرێن ناکاکە تۆ بەس سەیری قورئان مەکە سەیری لغەی عەرەبیش بکە بەس لە ئیمای یعنی ئەویش دەرێ واجبە بەس یا نا لە شوێنیتکە هاتیشە. لێرەدا کۆتایی پێدێنین ان شاء الله دەرسی داهاتوو تەواو دەکەین. وصلی الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. بۆ امتحانی تاوەکو شەشەمە باشە؟ في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة للعلم كنا نلتقي والحب.